پێناچێم دەست لە ناودەستی و هاوڕێگەیی نێوان گۆڕان و کۆمەڵ لە کابینەیدا توێ حکوومەتی هەرێمی کوردستاندا بەردەوام بێ، چونکە پێچەوانەی کۆبوونەوەکان لەگەڵ گۆڕان، کۆبوونەوەکانی پارتی و کۆمەڵ هیچیان لێ سەوز نەبووە. کارگەیشتۆتە ئەوەی کۆمەڵ لە ئێستاوە هەوڵ بۆ جاری داهاتوو بدا بەڵکو بێت و هاوشێوەی ئەمجارە شەمەندەفەری حکوومەت جێی نەهێڵێ. ئێمە و پارتی و ئێمە و یەکێتیش تا ئێستا زیاتر سەبارەت بە باشترکردن و ڕێکخستنەوەی پەیوەندیەکانی سیاسی نێوان ئێمە و پارتی دیموکراتیک کوردستان و ئێمە و یەکێتی زمانی کوردستان بووە. بە هیچ شێوەیەکی باسی پێکهێنانی حکومەت و بە جددی و بە فەرمی داوا لە کۆمەڵی ئیسلامی کرابێ بۆ پێکهێنانی بۆ بەشداریکردن لە حکومەت نەبووە. و ئێمە وەکو کۆمەڵی ئیسلامیش دوای هەڵبژاردنی سینۆ بڕیارێکمان داوە کە پەیوەندیەکانمان هەوڵ دەین لەگەڵ هەموو لایەنەکان بگەینە ئاستێکی زۆر باش. لای پارتی پێناچێ بەشداری پێکردنی کۆمەڵ یا هەر لایەنێکی دیکەی جیا لە گۆڕان و یەکێتی و پێکهاتەکان بژاردەیەکی خوازراو بێ، چونکە بە گوتەی ئەمەندامەی سەرکردایەتی پارتی ئەوە دووبارەکردنەوەی ئەزموونی حکوومەتی بنکە فراوانە. ئێمە ئەبێ شتەکان تێکەڵ بە یەکتر نەکەین، یعنی پەیوەندە سیاسیەکان شرد نیە هەمووی ئیلاقی بە تەشکیلکردنەوەی حکوومەتەوە هەبێت، چونکە ئێمە لە حکوومەتی کابینەی هەشت حکوومەتی بنکە فراوان بەڕاستی مشاکیل و مسیبەتی زۆر بۆ خەڵکی کوردستان و بۆ پارتی دیموکراتی کوردستان دروست کرد. من هیوادارم لە بینی ئەو سێلایەنەی کە باس کراوە پارتی دیموکراتی کوردستان کە براوە یەکەمە یەکێتی نیشتیمانی و بزوتنەوەی گۆڕان حکومەت پێک بێ، بەڵام پەیوەندی سیاسی و ئیلاقاتەکانمان لەگەڵ هەموو حیزبەکان من هیوادارم لە ئاستێکی زۆر نۆرمال و ئەو پەڕیجەگەی دڵخۆشکەر بێ بۆ خەڵکی کوردستان و بۆ حیزبەکانیش. لە چوار ساڵی ڕابردوودا کۆمەڵ بووە هاوبەشی پارتی لە حکوومەتی بنکە فراوان، حکوومەتێک کە زۆری نەبرد بە جێشنی لەلایەن کۆمەڵ و لایەنەکانی دیکەوە کەوتە بەر مەترسی گەورە، مەترسیەک کە پێناچێم جارە پارتی حەز بە تاقیکردنەوەی بکا. بڵە سەشاوەی کوردستان 24 هەولێر.